ئەمڕۆ مەکتەبی سیاسی پارتی دیموکراتی کوردستان و مەکتەبی سیاسی یەکێتی لە هەولێر لە کۆبوونەوەی دەوری خۆیان کۆبوونەوەی هەفتانە کۆبوونەوە لەم کۆبوونەوەیدا باسی بارودۆخی ئەمنی لە هەرێمی کوردستان و باسی بژێوی خەڵک لە هەرێمی کوردستان و هەوڵی ئەوە دەدرێت کە بژێوی خەڵک لە ڕێگای موچەدان بە خێراتر باشتر بکرێ و هەولی ئەوە دەدرێت کە بەم گەرمایە بەم بارودۆخی کە ئێستا هەیە هەولی ئەوە بدرێت خزمەت گوزاریەکان باشتر ببن بۆ خەڵک جگەلەوە باسی خۆ ئامادەکردن بۆ گفتوگۆ لەسەر پێکینانی حکوومەتی عێراق لە بەغدا بەتایبەتی دوای دەرچوونی ئەنجامەکانی هەژمارکردنی ئەنجامەکانی هەڵبژاردن بەدەست ئەوە کە ئەلانە کرێ و کاتە مناقەشاتی جددی لە لەگەر لایەنە سیاسی عێراقەکان پێک دی یەکێتی نیشتیمانی کوردستان لە سەرەتاوە و لە کۆبوونەوەکەشی لەگەڵ پارتی تا ئیچی دی لەساوە کردەوە کە ئێمە وەکو یەکێتی نیشتیمانی ڤیتۆمان لەسەر هیچ کەسێک نییە و هیچ لایەکیش پەراوێز ناخەین لە گفتوگۆکانمان هەوری ئەوە دەدەین کە کارێک بکەین بۆ حکوومەتێکی عێراقی بەهێز لە هەموو لایەنە براوەکانی کە هەن پێک بێ ئەو لایەنەنەی کە ڕێگەکەون لەسەر بەرنمەیەک فەرقی ئەم بەرنمە ئەو جارە لەگەڵ بەرنمەکانی تر بە تێگەیشتنی ئێمە کە لەو وەرەقەی کە ئامادەشی دەکەین ئەنووسێ ئەوە دەبێت کە ئێمە لەگەڵ لایەنە سیاسیەکان هەولی ئەوە دەدەین کە ئەو بەرنمانەی ئەو بەرنمەی کە دەینووسین لایەن هاوپەیمانەکان بنووسێ نەک لە لایەن ئەو کەسایەتی کە دەبێت بە سەرۆکی ئەنجومی وەزیرانی حکوومەتی فیدرال دوای دەنگدان لە بیری بچێ بەڵکو ئەو لایەنە سیاسیانەی کە هاوپەیمانەتی دەکەن بەرنمەکان ئیلزامی دەبێت بۆ سەرۆکی حکوومەتی داهاتوو ئەمە نەوعەگ لە تەتمیناتە بۆ لایەنە سیاسیە کوردستانیەکان لەسەر مەوزوعی هەڵبژاردنی هەرێمی کوردستانی پەرلەمانی کوردستان تا ئەم فرکە ساتە سی مانگی نۆ کاتی هەڵبژاردنە و هیچ تاریخێکی تر لایەن یەکێتی نیشتیمانی و هیچ داوایەک لایەن یەکێتی نیشتیمانی پێشکەش نەکراوە بۆ ئەوەی هەڵبژاردن دوا بکرێت چونکە لەم ئەوەی دوایی زۆر مخۆم خۆ دەکرێ هەر کەسا قسە ئەگە ناڵێ خۆم دەمەوێت دەلێ فلان دەیەوێ ئەتۆگەر تەوێ هەڵبژاردن دوا بکە ئەگەر یەکێتی نیشتیمانی بیەوێ خۆی ئەڵێ خۆی ئەلانی دەکا و ئەو لایەنانەی کە دایانەوێ ئەو لایەنە توانن قسە بکەن لەگەڵ یەکێتی لەگەڵ پارتی لەسەر مەسەلەی دواخستن یا پێشخستنی هەڵبژاردن بەڵام لە هۆکانی ڕاگەیاندن باسی ئەوە نەکەن فلان لایەن دەیەوێ بەڵام باسی خۆی ناکەن ئەم پێم وایە کام لایەن لە هەموو لایەنەکان زیاتر بە دەنگێکی بڵندتر داوای هەڵبژاردن دەکە و دەڵێ لایەنەکانی تر دایانەوێ دیارە ئەو خۆی دەیەوێ